لەگەڵ هاتنی وەرزی پاییزوو نزیکبوونەوەی وەرزی زستاندا هاوڵاتیانی سنووری داریگرمیان داواکارن کە حکوومەت نەوتیان بۆ دابین بکات چونکە وەک خۆیان ئاماژەی پێدەکەن کە بە هۆکاری قەیرانی داراییەوە ناتوان لە بازاری ڕەشدا نەوت بکڕن هاوکات ئەو هاوڵاتیانەی کە فۆرمی خۆراکیان گواستۆتەوە بۆ سنووری دیالە و کەرکووک هەمان داواکاریان هەیە و دەڵێن ئێمە ساڵانە ئەو داواکاری ئاراستەی حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەند دەکەین پێویستیەکە کە زەروریەتە لە ئەبێ هەر ماڵێک نەک زیاتر لە بەلمیلێک بەڵکو دوو بەلمی سێ بەلمیل نەوتی پێ بدرێت بۆ ئەوەی ئەو پێویستەیە کە هەیەتی پڕیکاتەوە و نەبێتە هۆی ئەوەش کە لە بازارە خەڵکی بەگران بکرێت و وا بکەنە کە نخی بەرز بێتەوە هیچ مورێکی ناڕادەڕێەوە بۆ گران بکرێت وەڵام داوایەکەن نەوت بێر بدەن ئەوە سەرما هەڵک نەپارەکەی هەیە و نە نەوتەکەش نییە بیسێنێ مەترسیەکەی ئەمە ئەوە شێ لە هەردوو لا بووینە لەوێ بووینە و لێرەش بووین بۆ نەوتەکە ئەمان ئەمە هەر حشمان نادرێن حسامان هەر بۆ ناکەن و کە نەمایمە واتنم کوردستان هەرنی ئەی دەبەرەوەی پێمانیان نەقلمانان کرد بۆ خانەخین ١٤٠. ئیشەکەیان فەشەلیا بەڕێوبەری نەوت و کانزاکانی گرمیان بۆ دابینکردنی نەوت بۆ هاوڵاتیان دەڵێ چاوەڕوانی بەغداین هاوکات باس لەوەش دەکا کە بۆ دابینکردنی نەوت بۆ ئەو هاوڵاتیانەی کە فۆرمی خۆراکیان گواستۆتەوە بۆ ناوچەجیە ناکۆکەکان دەڵێت دەڕێگەی وەزارەتی سامانە سروشتیەکانەوە هەوڵی جددیان بۆ دەدەین دیارە لێسەدا لە چاوەڕوانیەوەین کە حکوومەتی ناوەندی نوتیسپی بۆ هاوڵاتیانی پارێزگاکان هەرێمی کورسان دابش بکەوە و ڕاگەیەنراوە لەو چوارشێوەیشدا دیارە ئەو دابشکردنی و نۆتە لە چوارشێوەی تەنمی قالیبدا بوو پێش ئیدارە گەریمان و پارێزگای هەڵبجە و یاخود ڕاپەڕنیش دەکەوێت سنووری پارێزگای سلێمانی بوو وەسێمە لەگەڵ بەرەوراتی نوتوکانزەکانی سلێمانی کۆبنەوەمان کردەوە گفتوگۆمان کرد و سەبات بۆی کە ئەو نوتەی کە دەگاتە پارێزگای سلێمانی پشکی ئیدارە گەریمانیش کە بە نووسراایە کارەسی پارێزگای سلێمانی و بەرەوراتی نوتوکانزەکانی سلێمانی دەکرێت بە نزیکەی ٨ میلیۆن لتر نوتیسپی بە هاوڵات یان جابکرێتۆ لە کاتی گەشتنی هەروەش بێک نەوت دایەوەش بێ خۆمان ڕۆبگرین و دەستکەی مەدابشکردنی بەسەر هاوڵاتیانی سنووری داریگەریماندا ساڵانی ڕابردوو ئەوانی کە ماددەی ١٤٠ هەبوو حکوومەتی هەرێمی کورسان وەزارەتی سامانە سروشتیەکان بە پێی بوونی نوتیسپی هاوکاری دەکرد بەڵام تاوەکو ئێستا هیچ چۆمەڵی فەرمانێک یاخۆ ڕەزامەندێک وەرنەگیراوە کە نوتیسپی بەسەر هاوڵاتیانی ماددەی ١٤٠ دابش بکرێت بەڵام هەوڵ هەیە لە ڕێگەی ئیدارەی گەرمیان و لیژنەی باڵای سوتەمەنیەوە بۆی کە لە چوارچێوی دابشکردنی ئەم نوتەیە هاوڵاتیانی ماددەی ١٤٠ بۆ پێی کە لە سنووری داریگەرمیان بەشێکی زۆری ئەو هاوڵاتیان لێ نەشێژن بێگومان هەوڵەکان بەردەوامن و ئومێدم هەیە کە ئەوانش بتوانین بەرمیل نەوتیان بەسەر دابش بکرێت ماوەی دوو ساڵ دەبێت حکوومەتی هەرێمی کوردستان بە ناوی سەربەخۆی ئابووریەوە جەنگێکی لەگەڵ بەغدادا ڕاگەیاندووە و خەڵکی هەرێمی کوردستان باجی ئەو جەنگە دەدەن لە ئێستادا جگە لە بودجە موچە بۆ دابینکردنی نەوتیش هەرێمی کوردستان هەرچاوی لە بەغدایە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان